بڕیارە ڕۆژی دووشەمەی داهاتوو پەرلەمانی کوردستان یەکەم خوێندنەوە بۆ یاسای چاکسازی لە خانەنشینی بکات. بە پەیماندەکانی یاساکە چاکسازیەکە لە موچەی پلە باڵا و خانەنشینی شارستانی و پێشمەرگە و هێزەکانی یاسایش و ناوخۆ دەبێت. هاوڵاتیان دەڵێن پێویستە موچەی خانەنشینی پلە باڵاکان کەم بکرێتەوە و چی دیکە پەرلەمانتارانیش دوای تەواوبوونی خولی پەرلەمان خانەنشین نەکرێن و بگەڕێنرێنەوە سەر کارەکانی پێشویان. لەگەڵ ئەوەشدا گۆڕانکاری بکرێت لە کەمترین موچەی خانەنشینی داوا دەکرێت لە 200,000 دینارەوە بکرێت بە 400,000 دینار و ڕۆژی دووشەممە پەرلەمانتاران ئەو بابەتە تێنەپەڕێنن کە لە یاساکەدا باسی لێوە نەکراوە. وەڵی من هیوادارم لە پەرلەمان گوێ لە داواکاری میلەت بگرێت. ئومێدەوارم دەستێکی پیا پشێننەوە ئەوەی موچەکەی 200 بۆی بکەم بە 400. بەڵام ئەوەی 6 ملیۆن وەرەگرێەوە نەعەدالەتیە. ئایا 6 ملیۆن بەچی بۆ کابراایکی 5 ساڵ خزمەتی هەیە 200,300 وەرگێ بۆچی ئەو بە ماوەی 4 ساڵ 6 ملیۆن وەرگێ. بەڕاستی نەعەدالەتێکی زۆر گەورە هەیە لە موچەی ئەم وڵاتە. ناکرێت کابراایەک 40 ساڵ خزمەتی کردووە، 40 ساڵ کرێکار بووە، 40 ساڵ پۆلیس بووە، 40 ساڵ ئاسایش بووە، 40 ساڵ کرێکارێ بووە، ژینگە پارێز بووە، مامۆستایە بووە لە دووترین دێی کوردستانە، دوای 40 ساڵەکەی کەمترین موچە وەرگێ. موچە هەبێ لە وڵاتە لە حدودی 200,000 و ئەم نەوع موچە ئەمە لە هیچ شوێنێ نەماوە. لە کاتێکە کابراایەکی تر بەبێ هیچ شتێ بەبێ هیچ کارێ یان خانەنشینێ یان وەزیرێ یان جێگری وەزیرێ یا هەر پلێ لە پلە بەرزەکانە بە موچەیەکی زۆر نامەعقول بە چەندین ملیۆن بە 6 ملیۆن بە 7 ملیۆن بە 8 ملیۆن خانەنشین کرێ. ئەمە عەدالەتی تیانە. هاوڵاتیان دەڵێن پێشوازی لە هەر یاسایەک دەکەن کە لە خزمەت هاوڵاتیان دابێت و ئەم یاسایەش ئەگەر وەکو خۆی جێبەجێ بکرێت پێشوازی لێ دەکەن. بەڵام پێویستیشە لە یاساکەدا موچە پاشەکەوتکراوەکانی موچەخۆران جێگەی بکرێتەوە و حکوومەت بیکات بە کارتێکی بانکی و موچەخۆران بتوانن پارەی ئاو و کارەبا و باجەکان و سولفەکانی خانوبەرەی لێ بدەنەوە. ئەوانەشی کەمترین موچەی خانەنشینی وەردەگرن هاوتای خانەنشینی عێراق بکرێن کە لە 400,000 دینار کەمتر نییە. بەڵام لە هەرێمی کوردستان 200,000 دینار دەستنیشان کراوە. ئەگەر ئەو قانونەی بەقا جێبەجێ بکەن بە هەزارەها کەسی وەکو من چاوەڕێ ئەوە ناکابێ بە 6 ساڵ بە پێی قانونەکەی عێراق خۆی خانەنشینەکە. سیێتی وڵا لە سابیستی موچەکانیان لێبرن لە ئەندا پەرلەمانەکان لە سابیست دابەزێ. لە سابیست چیە با لە 150 چەندێکە نیوانی و کەمتر بێ بۆ ئەندام پەرلەمانەکان. ئێمە 6 کەسێ بە حەقی خۆی هەیە 20 ساڵی خزمەتی هەیە 25 هەیەسی سایەکێکی و من لە 2020 تا 40 ساڵ خزمەت بێت 40 ساڵ خزمەتی ئەم حکوومەتەم کردووە معقولە 900,000 بۆ دەرچێت. حکوومەت دەڵێت لە پێناو بەرپاکردنی دادپەروەری و یەکسانی لە خەرجکردنی موچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتە دارایی یەگشتیەکان و ڕێگریکردن لە سوودوەرگرتنی ناڕەوا و نایاسایی لە تەرخانکراوەکانی بودجەی گشتی و لە پێناو زامنکردنی موچەی موچەخۆران ئەم یاسایە دەرچووە. بەڵام هاوڵاتیان دەڵێن پێویستە گۆڕانکاری بکرێت لە یاساکە پێش ئەوەی پەسەند بکرێت. بەتایبەت ئەو مادانەی پەیوەندیان بە موچەی خانەنشینی ئەو فەرمانبەرانەوە هەیە کە خزمەتی کەمیان هەیە و موچەکانیان 200,000 دینار دەبێت.